مامۆستا سلام علیکم. وعلیکم سلام و رحمة اللە و برکاته. باشی قوربانت بم. خوا نەکا برا لە خزمەتتان چاوەکەم. کورە وەڵای خوا ڕەبی نەکڕەتێ هەزار جار بکە. نا نا خوا نەکا برا شینەکەم. ئەی باشە مامۆستا سوودی من چییە؟ بەم ڕۆژگارە خەریکی کرمەلیقە کوشتن و سیار کوشتنم. خوای گەورە هیدایەتت با یارمەتی با کوڕی چاکی تۆ براکەم. قوربانت بم مامۆستا گیان چاو دڵم ڕۆشن. یاخوا هەمیشە چاو دڵ ڕۆشن. ئەزانی چەندێکم خۆشەوێی. خوا خۆشەویستت کا براکەم اللە بتپارێزێت. اللهم آمین اجمعین یا اللە. وەڵا یەک مامۆستا گیان زۆرم پێ خۆشە قسە بکەم یەعنی بۆ کاتێکی زۆر ئەگەر کاتێکی دیکە نیە کاتت هەبێ 20 دەقەیە نیە پێکەوە قسە بکەین. وەڵا ئیشاڵا ئەگەر کرا لە خاصەوە لەو ڕقەمانی کە هەمە ئەگەر هاتمە سەر خەت هەر کاتێ تەلەفۆنت کرد تەبعەن باوکم قەستەم بە خوارچی کەس و کارمێ چەمچە خەڵکی چەمچەماڵ داوای ڕقەمی تۆم کردووە 12 ڕقمیان بۆ ناردووە نازانم کامیانە. نا نا 12 ڕقەمم نییە، خۆی هەر ڕقەمم نەماوە ڕاستەکەی، بەڵام ئەزانم بە عەفوەن قسەتم بڕی، قسە بە شەکر بێ، بە هەر کەسێکم وتووە تخوا ڕقەمەکەی مامۆستا نازانم مامۆستا سۆران هەڵەن کاکە ئەمە ڕقەمەکەتی ئەیکەم نیە قفلە هەرێکم قفلە نازانم گاڵتەم پێ ئەکەن پێم ڕائەبوارن. نا ڕاست دەکەن، ڕاستەکەی تەلەفونەکانم قفڵ کردووە، بەڵام ئیتر ئەگەر قسمەت بوو لە وەتسئاپەکەوە جار وا هەیە ئەچمە سەر خەت ئەگەر مەجالم هەبێ. یەک ڕەقەمم بۆ بنێرە زۆر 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 ئیشم بە تۆیە زۆر زۆرش. ئینشاڵڵا نامە بنێرە لە بۆ تیکتۆکە نامە بنێرە، نامەکانەکەم ئینشاڵڵا. مامۆستا لای من ئادی بەس نازانم جەنابت ئادەم وەرەگریتەوە یان نا؟ نا نا ئینشاڵڵا بینێرە برا. مامۆستا گیان داوای لێبر دن نەکەم کاتم گرتی زۆر. خزمەتان قوربان. قوربانی تۆ خزمەت لە من مامۆستا، کوڕەمە گیرم خواردووە بە خێزانمەوە، هەر کرمە لیقەی بینیوە بۆڵە بۆڵە دوگە دوگی شەو ڕۆژە کوڕە، ئایا من ئەو کرمە بیان کوژم گوناحە یان نا؟ کامە کرمە لیقەیە نازانم. مامۆستا من لە وڵاتێکە ژیام کورە ناو ئەکرمێکی زۆر ڕەزای گرانە پیس و ناشرینە، ئینجا منش مامۆستا لە هەموو تەمەنم حەق بۆ خواست ناکەم مێروولەکەی چەندە بچووکە ئەبی کوژم. دوایە لەم ژنەکە وەڵڵاهی نە ڕێی لێمان گرتووە نە قەپت لێدە، بۆچی بیکوژم؟ بە شەوانە هەیە و ڕۆژ نییە. یعنی تۆ ئیشت بەس ڕاوە؟ دوای سەعا دوای بانگی عیشاء ئەم کاتە ئەو دوو دەرگاکەوە ئەڵێ بڕۆ ئیشی خۆت کە، ئەڵێ ئیشی خۆت دەزانی پیاوە. دوالم ژنەکە گیان دوای سەعات 12 هێمەوە دوو کەمێ نێشە و نێژەکە ئەکەم و ئەنجا ڕۆمەوە دوو، ئەڵێ قەی ناڕازی. خوای گەورە خێزانت بۆ بێڵێ هەمیشە هەر. اللهم آمین، قوربانی تۆم. بەس وەڵای مامۆستا بەخوا بە جدی ما کوشتنی ئەو کرمەدی خانە گوناحە. بیکوژە پانی کەرەوە پرێسی. دەحشم هەموویان دەکوژم. خوا سەلامەت. قوربانت مامۆستا بم، هیوادارم دوای قسەکەین. قوربانت بم، چاو دڵم ڕۆشن. اللە بتپارێزێ. خۆشەویست مامۆستا. اللهم آمین اجمعین. سلام علیکم. حاڵ صالح وعلیکم السلام.